لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا بێگەرد تاڵەبانی وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ڕایگەیاند، ئەم هەڵمەتە لە پێناو زیادکردنی ڕێژەی سەوزاییدایە. ئەو نەمامانەش بەبێ بەرامبەر دەدرێن بە جووتیاران و فەرمانگە حکومییەکان و ڕێکخراوە ژینگەیەکان لە پێناو زیادکردنی ڕووبەری سەوزایی و کەمکردنەوەی کاریگەرییەکانی گۆڕانکاری کەشوهەوا لە هەرێمی کوردستان. ئەم هەڵمەتە لە چوارچێوەی ئەو پلانانەدایە کە وەزارەتمان بە مەبەستی کەمکردنەوەی کە ئەو گیروگرفتانەی کە ڕوویداوە لە ناوچەکەیان لە ڕووبەڕووبوونەوەی وشکەساڵی و کەمبوونەوەی باران و قەیرانی زریان و لافاو و داماڵین و ڕاماڵینی زەوی و ڕەشەبا و گۆڕانکاریانەی کە لە سەرتاسەری ناوچەکە و لە جیهاندا بۆی بتوانین ژینگەی کوردستان بپارێزین کارەکانیشمان بە هەماهەنگی لەگەڵ دەستەی ژینگە و بەڕێوبەرایەتیەکانی ژینگە دەبێت لە سەرتاسەری هەرێمی کوردستان و ئامانجی ئەم هەڵمەتە ئامانجێکی گەورەیە، بە هیوادارین سەرتاسەری لایەنەکان، بەڕێوبەرایەتیەکان، فەرمانگەکان، جوتیاران بەشدار بن لەم هەڵمەتە، هاوکارمان بن کە لە هەموو پارێزگایەک دە جوتیار ئامادە کراوە وەک سەرتای ڕۆژی هەڵمەت ڕۆژی یەکەمی هەڵمەتەکە بۆ وەرگرتنی نەمام و بۆ پەرژنکردنی نەمام بۆ باخەکانیان. بۆیە لێرەوە ڕایدەگەیەنین کە هەڵمەتەکەمان هەڵمەتێکی نیشتیمانییە، داواکارین لە سەرتاسەری لایەنە پەیوەندیدارەکان، ڕێکخراوەکان، ڕێکخراوە دۆستە ژینگەکان، کۆمەڵەی کوردستانی سەوز، دەستەی ژینگە، وەزارەتی شارەوانی، وەزارەتی پەروەردە، جوتیاران، فەرمانگە حکومییەکان، زانکۆ و پەیمانگاکان هاوکاری وەزارەتمان بن بۆ ئەوەی کە لەم هەڵمەتە نیشتیمانییە بتوانین زۆرترین نەمام بنێژین و زۆرترین نەمام بڕوێنین. بۆ ئەوەی کە بتوانین ژینگەی هەرێمی کوردستان لە مەترسی بە بیابانبوون و لە مەترسی کەمی باران و لە مەترسییەکانی ڕووبەڕووبوونەوەی وشکەساڵی بپارێزین، ئەمە یەکێک ئەبێ لە هەڵمەتە گرینگەکانی کە لە ستراتیجی وەزارەتماندا دەبێ بۆ کەمکردنەوەی گیروگرفت و کەمکردنەوەی مەترسییەکانی سەر ژینگەی هەرێمی کوردستان کە ئێستا هەموو جیهان لە پلانڕێزی و لە بەرنامەڕێزیدایە بۆ چارەسەرکردنی ئەو گرفتەی کە لە ئیحتیباسی حەراری و لە دروستبوونی بە بیابانبوون لە ناوچەکە و لە هەرێمی کوردستانیشا ڕوویداوە.